من لێرە وەکو ماڵی هەورامان بەشداری کردووە. تەواوی بەرهەمەکانم تەنها یەک دوو بابەت نەبەیە کە هیورامانین، هەر هەمووی هیورامانە. کەشکەکەم هیورامان نییە و باسوخەکەشم هیورامان نییە. ئەگەنام ما باخیشتەکانمان هیورامانە، ئەمەش بە حکمەوەی ناڵم هەورامانیەتی هەیەتی، بەڵام کەمە ساردی سەردانی کردی هاوڵاتیان زۆر زۆر باشە. قەرەواڵکێک هەیە کێوی دیارە خەڵک دێت، خەڵک سەردانیەکات، بەڵام کێشەکەی لەوەیە خەڵک پارەکەی پێنیە. ئەم بڕینگە پاشەکەوتیم بوچە و نەدانی موچە و سەری مانگە و هەرێک کەسە و ینی وای لێ کردووە خەڵک ببوون مونە بەها تا کیلۆیەک تو بکرێ، ئێستا نیو کیلۆ کرێ، هەزار گوێزەکرێ، ئێستا 500 دەکرێ. 500 دەکە کاتەوە بە 250، هەر یەکو بە پێی ئاسی توانای گیرفانی خۆی. بەڵام ئێمە خۆشبەختان دڵمان بەوە خۆش بوو کە خەڵکی کەرکووک لێرەوەیەتی خۆش ئەوە ناخۆش بوو. کەرکوو داخە بەڕووی کوردستانە، ئەگنا ئاستی زیادی سەردانیکردن زۆر زۆر زیاترە بوو و فرۆشیش باشترە بوو و قەرەباڵەکی زیاتریش پێوە دیارە بوو. کێشەی کەسابەتی ئەمڕۆ، بازرگانی و بزنسی ئەمڕۆ لە کوردستانە هەر ئەو کێشەیە کە جەنابەت بازی کرد، نەبوونی دارایی، نەبوونی بژێوەیەکی سەرچاوەیەکی داهاتی سابێت وەکو جاران، وەکو ساڵان و مانگانی پێشوو، هەموو شتە هەموو سێکتەرەکانی پەک خستووە. بۆ نمونە من ئێستا ئەگەر هەموو مانگێک بزانم لە کاتی خۆیان موچە درێ بە بێ لێ بڕین، ئەتوانم بۆ نمونە دوکانێکی گەورە بکەمەوە. بۆ نمونە دە 15 ڕۆژ بازارم گەرمە، دە 15 ڕۆژەکەی تر قەیچێکە بە شتێکی کەمتر بفرۆشم و خێرێکی کەمتر بکەم. بەڵام ئێستا ئەوەش نەماوە، یانی کاریگەری سەد کاریگەری لەسەر فرۆشتن و لەسەر بزنسی بازار و کەسابەتی بازار هەیە. ئەوە کێشەی ئەساسیمانە ئەمە لەگەڵ ئەوانەیە ڕێزم هەیە بۆیان. کەسابەت هەموو کەزازا دەچۆن کەسابەت دەکات، بەڵام کەسابەت دەبگێ کوردەوارە لێن تۆ کەسابەت دەکەی کاتێک کەسابەت دەکەی ویژدانە فرۆشن. خۆشە ئینسانە کە ویژدانی مرتاح بوو کە شتەکەی فرۆشت بە ویژدانێکی ئاسوودەوە شتەکە با بە تۆ. یعنی ئەوەی کە خۆم من ئێستا بۆ خۆم بڕوا بکە، یعنی نەبێتە مجامەلە. ئەوەی کە لێرە دانراوە لە ماڵەوە لێم خواردووە، ئەوە نییە شتێک لێم نەخواردوێ بیەم بە تۆ بیفرۆشم. بەڵێ ئەوە کێشەی ئەساسیە، یعنی ئەوە کۆنتڕۆڵکردنیشی زۆر زۆر ئاسانە. بۆ نمونە کابرا هەیە، هەر تەنانەت حەز ناکەم لەم فیستیڤاڵە شار لەوە چی هەبێ، کەشکی هێناوە، مێوژی هێناوە، بەناوی خۆماڵی ئەوی فرۆشی هیچیشی، یعنی ئاو هەوای مەگەر لێرە ئاوی هەوای کوردستانی بەرکەوت بێ، ئەیهێنەیە بە سعرێکی زۆر زۆر هەرزانەی فرۆشێ، خێرێکی باشیشی بۆکە. بەڵام لەبەر ئەوەی خۆماڵی نییە پشتی ئەوەی منەشکێنێ. بۆ نمونە ئێستا من کەشگەیەم بە 12000، خۆم لادێ بە لادێ کۆ ئەگەڕم کۆ یەکەمەوە، یعنی ئەگەر حسابی کەم تەواوردی کەمەوە کیلۆی 10000 لەسەر من کەوتووە، ئەوە یا بە 6000. یعنی جیاوازیەکە زۆر زۆرە. بۆ نمونە گوێزی سینی هاتووە کیلۆی بە 3000، من لێرە بڵێم کیلۆی بە 8000. کابرا هەر واقعی هەر نایکڕێت، چونکە لەوەت ناچێت ئەوەی لێک نایاتەوە کە گوێزەکەی ئێمە خۆمان چاکترە و بەرهەمی ناخۆیە و حسابێکی کەیە. ئەوەڵێ نا من هەرزانەکەم هەیە، ئەمەش زیاتر دیسان ئەگەڕێتەوە بۆ بارە داراییەکە کە خەڵک بارەی دارایی کزن. ئێمە وەکو کۆمپانیا ئافاق بەشداریمان کردووە لەم بازارە کە بەرهەمەکانمان پێک هاتووە لە خەیارشۆر، زەیتون، بیبەری خۆشکرا و بامی خۆشکرا. و دۆشاومان هەیە بە هیچ جۆرە مەوادی حافظی تیان نیە، تەنها تەماتە و خوێ، چونکە خوێکە خۆی پارێزگاری لە دۆشاوەکە ئەکات. برنجی سروشتی شمالیشمان هەیە. ئاستی سەردانیکردن زۆر زۆر باشە، قەرەباڵغیەکی زۆریش هەیە لێرە، بەڵام بە حوکمی ئەوەی کە موچە زۆر دوا ئەکەوێ، هاوڵاتیان کێشەی مادیان زۆرە. لەبەر ئەوە بازاری کردنیان زۆر باش نی. لە ڕووی زۆرێتیەوە بە گشتی خەڵک بەرهەمەکانی ئێمەیان زۆر زۆر بەدڵە. هیوادارین کە لەم جۆرە بازارانە زیاتر بکرێتەوە، بەردەوامی هەبێ، لەبەر ئەوەی سوودێکی زۆری بۆ هاوڵاتیان هەیە و ئێمە ژۆک و خاوەنکارەکان ئەتوانین کە لەگەڵ مشتریەکانی خۆمان ڕووبەڕوو کۆنتاکت بکەین. ئەگەر گلەیەکیان هەبێ، گلەیەکانیان چارەسەرکەین. ئەگەر دەستخۆشیەکیشیان هەبێ، پێمان خۆشە لە زاری خۆیانەوە ببیستین. ئێمە وەکو بنیشتی کوردی ڕاستەخۆ لێرە بنیشتەکەمان هێناوە بە بەرچاو کرێارەکان و بەرچاو خەڵکەوە بەشداربووانی فیستیڤاڵەکە و بنیشتەکە لێرە حاضر دەکەین و ئامادە دەکەین بە بەرچاو خەڵکەوە دەیکوڵێنین. بۆی ئەو بەرهەمەی کە لێمان دەکڕم ڕاستەخۆ وەک هەم سیقەیەک هەم بۆی دڵنیاییەک ببەخشێ بەم کرێارەکانمان کە ئەم بنیشتەی کە ئەوان ئەیکڕن لێمە هیچ مەوادێکی تیانێ و زۆر خاڵسە. وە لێرەشە بەرهەمەکانمان ئامادە دەکەین، هە لێرەشە حاضری دەکەین و ئەیفرۆشین پیان. ڕاستەکەی خۆ لە زۆر شوێن ئەوەی کە بەڕێزە باسەکەی هەیە کە بەرهەمێکی ترێنێتە ناو بەرهەمەکانی خۆیەوە یا خۆت
برهمی گینه که بنای برهمی خمالی و به خلقی دفروش کتی برهمی خمالیج نیه تکلیه بونمونه بنیشته بنیشتی ایرانه اهیند لیره من لواولی لبارکی خوام تو هم لواقصه بکنم بنیشتی ایرانه اهیند لیره ولی من بونمونه بنیشتی شهرگانی خمالی حلب زیی شهر ورژیره بنای او بنیشته افروش که لحمه کت آوج نیه من لروی خوام اقصه کم لبری همون کسی تو این لبارکی خو اقصه که لروی خوام لبری به همه کم لصد عصص سروشیه بدامبونه کی زور باشه ولی الان کریار کن ما لبری خلق به بچه خوی ای بینی که اوشی که ای کرد آماده کین بدامبونه کی زور باشه ابویم براسی لهموش تا کاریگریه و نیا بلی کاریگری نیا بالام منو کو خوام برای من زور باشه نتیجه اوی که خلق خیران اویه خوی زور باشه اگر کلاپور زینوب کی نوا ولو اما بکاری نه این شتکان است. بس پیان الان کوا با و با پیران من لسر امشتانه جیاون امشتانه ان بکاری نوا بلان بدا خوا دمولاتی اما زور گرینی پی نادری حتی لبواری دراماشا اما بس تو باسی کون اکی یا دراما یک لسر کون اکی براسی امشتانه پیویسته یعنی هم با دراما که هم با کوا ایشی پیم که زور باشه بسپاس دانکم دست خوشیشتان لیکم که اما تنزینه کدو به نسبت شتی خومالی شوا که گرینی بشتی خومالی بین زور باشه بز اوه کشه که اوه شتا خومالی کن بشی ام حشاماته ناکه مجبورین ابیلم لولو لاواشد تازه تو الکی کردی چون بشی ام حشاماته ناکه حتما نبی لشوی جو بس هر گرنگی بدره به برهمی خومالی باشتره مثلا تا برهمی خومالی هبه لبردستا با برهم کانی تر مثلا واز دی بید وقل اولو آماجم پیا که پیانالی نیم با و با پینان من لسر امشتانه جیاون امشتانه ان وکاره ناو خیسا براسی دنیا زور پیش کوتو یعنی دنیا و تا لحلقه کی زور کشوکا و لبردستا ها بس اوکات اما نبوه او ایسا بوی علم اما بو نوی نوی بوی که با دهاتو پیه گر اما امانه این بکاری ناو لشاری چمچمالا ام جورا ویستیوال و شتانا پیویستا بو گنجانی ام سردما لبر اوی گنجانی استا و بطایبت اوانی که جیلی دهاتون لبوار تکنولوژیا جاتر پیش کوتون و ایسی تکنولوژیا اوار ناکن امشتی کاری دستی و ام برهم خومالانی نبینی و امشتانا زود پیویستا گنجان آشنا ابن مکاری دستی خانمان و گنجان آشنا ابن بو بر همه خوامال یعنی کوا لکردستان لخوای گوره بزیار بربومی گیزور هیا بویا ام کمپانی یعنی ام بجداربوانی ایره لفستیوال شوین یعنی هیا کاتی کوا بر همه خوامال یعنی هاوردو در نوام گنجانه ای بینین هل لخوای نو هستگن شتگی جوان و فولکلوری با ام شعره بخشید و لاشتان رونه قیلان درای همو کردستانی گروه توا و شهر گودوانی هموش جه خیلی دارای لبرینی موچه های خلق و گجاران ناچه در بازار و گجاران شتنا کره تنها شده گیزه رو نبیبی کره بوی لیر گرین اوی لیر داشکان کرابه لبر اوی که ام داشکان لیر اکری خلق هم بده بو کرینی اوش بر همه خوامالی نه لوانه گنج اک بید یا خود کسی اک بید حضی بو بر همه جی خوامالی بلان سری سعرکه یا گرانه توانای دانیه بی کره بوی اگر داشکان کرابید و بکرید زور باشتره و خلقی زیاتر برو لای بر همه خوامالا کنه چند براور به بازار لچاو بازار داشت کرنی که باشی هم با کردو یعنی نه زور باشه و نه زور خراب و یعنی وسط هم اوانی جو خویان باسی کن الان ایمش پارا دینا ام شوینی که گردو من و پارا دینا او شوینی که هاور دنو چونو هیلاکی ام چند روژه من بای بای اوش کراوات سری بلا هم ریجه گی زور کمه لچاو بازار زور فرقی هست، زور باش نیست داشت کنن. اگر من نمونه استالر اگر برای قطعی که دو شاو به 5000 بیاد لیره، بیده از 3000 باشتر با حالاتی و حالاتی زیادتر اتوانی بیکری اتوانی انبار هم خوبانه ببینی و باشتر با خویانش. راستی با شاندانی برهمی ناوخوی و با بازار کردنی برهمی ناوخوی ام جور فستیوالانه گرینگا بتایبد لشونی کی وک چمچمال دا هیوا دارم او کسانی که دینه ام بازارن لخی کالکان لچاو بازار داش که نمراعاتی
خەڵکی چەمچەماڵ و دەوروبەری بکەن و داواش لە هاوڵاتیانەکەم سەردانی ئەم جۆرە فستیڤاڵانە بکەن و گرنگی بە بەرهەمی ناوخۆی بدەن. بەڕاستی گرنگە داشکان بکرێ بەتایبەت لەو بەرهەمە خۆماڵیانە بۆ ئەوەی خەڵکی ئێمە بگەڕێتەوە بۆ بەرهەمی خۆماڵی و ڕەچاوی باری ئابووری خەڵکیش بکرێن بەتایبەت خەڵکی ناوچەی چەمچەماڵ. بەگشتی باشە نرخەکان لە خوار بازاڕ ڕۆیە و کۆکردنەوەی بەرهەمێکی زۆری خۆماڵی لە یەک شوێنی وەک ئێرەدا دیارە بە دڵنیاییەوە لە بازاڕ بە ئاسانی دەستناکەوێ دووبارە دەستخۆشیان لێ. ئەوەی زیاتر گرنگە کە بڵێن پێوەی دیارە بەرهەمی ناوخۆیە. زۆر زۆر گرنگە بۆ ئێمە بۆ ئەوەی بەرهەمەکانمە بناسێنین. بەتایبەتی ئەو شتانی کە دروستکەری خۆمانن بۆ نمونە ئێستا بنیشتی کوردیەکەت لە بەرچاوی خۆمان ئەیکات ئەمە زۆر زۆر پێویستە. یان کارگەیەکمان هەیە وەکو کارگەی سابوونەکە و هەروەها داشکانێکی زۆر زۆر باشی بۆ هاوڵاتیان کردووە. ئەمە لە ڕووی دارایەوە گرنگێکی زۆر زۆری بۆ خەڵکی چەمچەماڵ هەیە. ئێمە ئەگەر بێت و سەیری قەیرانی دارای بکەین زۆر زۆر پێویستە لەسەر کۆمپانیاکان ڕەچاوی هاوڵاتیان بکەن، چونکە خۆمان دەزانین موچەکەمان چۆنە، وەزعی کار و کاسبیەکە چۆنە. بۆ ئەوەی زیاتر بەرهەمەکانم بفرۆشرێت پێویستە داشکاندیە بکەن بە نرخێکی زۆر زۆر باش لە بازار. ئەوەی کە بەرچاومان ناکەوێت لە بازار دەبینیت ئەگەڕێین ڕۆژانە بەرچاومان ناکەوێت، بەڵام کە دینێرە بەرچاومان ناکەوێت و شتە کۆنەکانمان زۆر زۆر بەبی دێنێتەوە، زیاتریش خواردنەکان. ئەو شتانی کە خواردنە فۆلکلۆرە دەبین لێرە دەبینرێت و هەروەها تاموچێشی دەکەین. لە ئەگەری ئەوەی کابزانی خواست زۆرە لەسەر ئەو کەلوپەلانی لێرە ئارز ئاکرێ و بە هاوکاری ئیداری شاری چەمچەماڵ ئەتوانین درێژی کەینەوە، بەڵام هێشتا زووە بۆی بڕیار لەسەر ئەوە بدەین. ئاماژ لە سازدانی ئەم فستیڤاڵە بێگومان ئاشناکردنی تاکی کۆمەڵگەیە بە بەرهەمە ناوخۆیەکان، بە بەرهەمی و کارگانی کە بەتایبەت لە سنووری کوردستانە و بەتایبەتی تریش لە سنووری چەمچەماڵان. لە سنووری چەمچەماڵە خۆشبەختانە ئێستا چەند کارگەیەک هەیە، بەڵام بەداخەوە ئەوەندە دەرنەکەوتونە، یان بە حکمی ئەوەی کەوا تازە دروست بوونە هێشتان زۆرێک لە هاوڵاتیان ئاشنا نەبوونە بە بەرهەمی ئەو کارگانە. ئامانجی ئێمە ئەوە بووە کە ئەم کارگانە لێرە بەرهەمەکانیان ئارزکەن و بۆی کەوا تەواوی خەڵکی کوردستان ئاشناکەین بە بەرهەمەکانیان. و جگە لەوەش ئێمە لێرە ئەگەر زوومی کامێرا سێکات دوو ڕەشماڵمان هەڵداوە، گرنگیمان بەلایەنی فۆلکلۆری داوە لە ڕەشماڵەکانە، کۆمەڵە کەلوپەل و کەلوپەلی کوردەواری، کۆمەڵە خواردنێکی کوردەواری پێشکەش ئەکرێ. ئەمەش جێگەی خۆشحاڵیە لە پاڵ بازارسازێکەیە لە نەکوردەواریەکەش زینوو بکەینەوە. بە تاکید کاریگەری هەبووە بۆ خۆ دەزانی موچە دەمێکە دوا کەوتووە، بەڵام ئێمە جگە لەوەی کە هەدفەکە فرۆشتنی بەرهەمەکانە، لەگەڵەوەش ئێمە لێرە کۆمەڵێ شتمان هێناو بەتایبەتی ئەوەی هەڵدانی ڕەشماڵ. ئەمە وای لە هاوڵاتیانەکە ئەگەرەک و نەتوان شتەکانیش بکڕن، بەڵام لێرە کاتێکی خۆش بەسەر بەرن بە بینینی ئەم ڕەشماڵ و جلوبەرگە فۆلکلۆرە کوردیانە، یان پێی ئاشنا بن، یان مەعلومات وەربگرێن. کۆمەڵەکە سێتوانن ینی هاتوونەتە ئێرە بۆ بەحەزیان بۆ هەر لایەنێکی تری تەعلیمی سوودی لێ ببینن. جگە لەوێ کوتم کاتێکی خۆش بەسەرە بن. و وەک ئاگادارن ڕێگەی کەرکووک لە ئێستا داخراوە، بە تاکید ئەویش کاریگەری هەیە بۆ خۆتەزانی هاوڵاتیانی کەرکووک ئێستا ناتوانن سنووری داخلی سنووری چەمچەماڵ بن بۆی کە بەشداری بکەن لە فستیڤاڵە. ئەوەش یەکێکە لەو هۆکارانی کە ئاستی فرۆش وەک پێویست نییە. خۆشبەختانە ئێرە بەینی لە خلالی نیو سەعاتە ئینجا ئەتوانی ئەم سەر و ئەو سەرکەی بەڕاستی قەرەباڵغەیەکی زۆر هەبوو و ئەوەندێشی کە بە دوادواچنمان کردووە بۆ کەسانی کە بە بەرهەمەکانیان بەشداریان کردووە. سپاس بۆ خۆ، ئاستی فرۆشتن باش بووە.